لانە ئاری سڵاوتان لێبێت بەیانیتان باش بێت بەیانی بینەرانی خۆشەویستمان باش بێت لە هەر جێگەیەک کۆ بینەرمانن سڵاوێکی گەرمتان لێبێت و بە هیوام هەموو لایەکتان تەندروستێکی باشتان هەبێت دڵ و دەروونێکی ئارامتان هەبێت وزەیەکی پڕ ئەرێنیشتان هەبێت لە تەواوی ڕۆژەکەیا بێگومان ڕەخساندنی ژینگەیەکی گونجاو بۆ هەر کەسێک زۆر گرنگە لە ڕووی دەروونی و کۆمەڵایەتیەوە ئەگەر هاتوو ژینگەیەکی گونجاوی لەباری هەبوو ئەتوانرێت زۆر زۆر بەباشی کەسایەتیەکی زۆر زۆر بەهێزی هەبێ لەم نێوەندەیە کەسانی توشبووی ئۆتیزم بەهرە و توانایەکی لە ڕادەبەدەریان هەیە ئەگەر هاتوو ژینگەیەکی گونجاویان بۆ ڕەخسا هەم لە ڕووی دەروونیەوە هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە کاریگەریکی زۆر زۆر باش لەسەر ئەو کەسە دروستەکات کە توشبووی نەخۆشی ئۆتیزمە بۆیە لەم نێوەندەیە تەواوی سنتەرەکان یاخود کۆمەڵی ئۆتیزم کاری زۆر زۆر باش ئەکەن بۆ ئەوەی کە بتوانن زیاتر بەهرە و توانای منداڵەکان زیاتر دەربخەن یاخود ئەو کەسانی کە نەخۆشی ئۆتیزمیان هەیە بۆیە بەجێ خۆشحاڵیەوە ئەم پێشەنگای کە ئێستای بینین لە سنتەری ئۆتیزمی سلێمانی بە ئامادەبوونی میوانێکی زۆر لێرە هاتوونەتە ئێرە تاوەکو بتوانن تەماشای دەست و پەنجە ڕەنگینەکانی تەواوی منداڵانی ئۆتیزم بکەن کە ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی هۆشیاری دایکان و باوکان یاخود هۆشیاری کەسانی پسپۆر لەم نێوەندەیا ڕۆڵێکی گەورەی هەیە. بە خۆشحاڵیەوە مامۆستا ڕەحمان عەلی کە بەڕێزیان بەڕێوبەری سەنتەری ئۆتیزمی سلێمانی لەگەڵمانایە هەندێک پرسیاری ئاڕاستە ئەکەین بابزانین ڕەخساندنی ئەم کەشە گونجاوە بۆ منداڵانی ئۆتیزم تا چەندە دەورە ئەبینێت. مامۆستا ڕەحمان سڵاوت لێبێت و بەیانیت باش بێت. هەر با سەرەتا لەوەوە دەست پێ بکەم باسم کرد منداڵانی ئۆتیزم بەهرە و توانایەکی لە ڕادەبەدەریان هەیە ئەم پێشەنگایەش نمونەیەکی زیندووە تا چەندە دڵخۆشی بە منداڵان؟ زۆر سپاس بۆ ئێوە بەڕاستی چەند ینی بەهرە و توانایان هەیە و کە دڵخۆش دەکات بۆی کە بەهرەیەکیان نەبینی ئەرکەکە و دە قورسە ینی جاری وایە بۆ دەرکەوتنی بەهرەیەک ڕەنگە پێویستمان بە چەندین ساڵ بێت کە مناڵە ئەو بەهرەی تیا بدۆزینەوە بەهرەیە وێنەکێشان بێ ڕەنگە مۆسیقا بێ ڕەنگە بوارێکی نووسین بێت ڕەنگە مناڵەکە لە بواری مەلەکردنە هەر بوارێک لە بوارەکان پێویستی بە هەوڵێک و ماندووبوونێکی زۆر زۆرێت تا بتوانێت ئەو مناڵە ئەو بەهرەی تیا بدۆزینەوە جاری وایە ڕەنگە نەشتوانێت بدۆزینەوە چونکە ئۆتیزم لە لە قورسترین حاڵەتەکانە لە ئاڵۆزترین حاڵەتەکانە لە هەموو لایەنەکانە ئەمە واکات کە زۆر جار بە ئاسانی نەتوانانی بەهرەکەی بدۆزیتەوە بەڵام لەگەڵ ئەوەشە کە ئەیدۆزیتەوە بێگومان کارکردن لەسەر ئەو بەهرەیە و بەرەو پێشبردنی و وای لێبێت کە مناڵەکە بتوانێت پشتی بێ ببەستێ ئەویش یەکێکە لە ئەرکەکان کە تۆ شەرت نییە تەنها بە دۆزینەوەی بەهرەیەک کە تاو وازبێنی بڵێ بەڵام پێویستی بەوەی کە کاری لەسەر بکرێ ڕەنگە ئەو مناڵەگە لە وێنەکێشانە بێت چی پێویستی هەبێ بێ بۆی دابین کەیت ئەبێ بەردەوام کارکەیت لەسەر ئەوەی کە لە چی لایەنێکە هەڵەی هەیە هەڵەکانی بەڵام بە توانان بەتایبەت لە وێنەکێشانە توانایەکی باشیان هەیە ئەمن بێگومان هەمویان نا بەڵام زۆریان لە وێنەکێشانە توانایەکی باشیان هەیە لە مۆسیقا هەیانە ئەبێ بە جدی کاری لەسەر بکرێت. باشە کەواتە باست لەوە کرد تەنیا دەرخستنی بەهرەیەک ئەوە ناگەیەنێ کە ئێمە لەگەڵ منداڵانی ئۆتیزما بابەتەکانی تر فەرامۆش بکەین مامەڵەی دروست بۆ کەسانی توشبووی ئۆتیزم ئەوانەی نەخۆشی ئۆتیزمیان هەیە لە ژینگەی ماڵەوە لە ژینگەی دەرەوە کە تێکەڵاوی کۆمەڵگا بێت چۆنە و بە چ شێوازێک؟ خۆی یەکێک یعنی کە ئێمە ئەڵێین ئاڵۆزترین لە هەموو لایەنەکان ئاڵۆزترین تەنانەت لە مامەڵەکردنە پێویستمان بە مامەڵەی تایبەت هەیە هەر مناڵێک بۆ خۆی کێشەیەکی هەیە هەر مناڵێک بۆ خۆی حاڵەتێکی تایبەتە ئەبێ بە جۆرێک مامەڵەی لەگەڵا بکەیت مناڵێکە بە جۆرێکە لە مامەڵەی لەگەڵا بکەیت بۆیە ئەمە وا ئەکات کە تۆ ئەبێ کار کرد لەسەر هەموو ئەو ژینگانە یعنی ئەبێ ئەو ژینگانەی ئەوەندە ڕێکخراو بێ مناڵانە یعنی تەنانەت جاری وا هەیە جوڵانی کورسیەک لە ماڵەکە ڕەنگە گرفت بۆ مناڵەکە دروست کات بۆیە لە کاتی کارکردنی ئێمەشە بە هەمان شێوە من جاری وایە گۆڕانکاریەکمان کردووە درک بەوە ناکەین کە ئەم مناڵە یاخود نەمانزانیوە ئەم مناڵە کێشەی هەیە لەگەڵ ئەو گۆڕانکاریە و ناشتوانێت پێمان بڵێ ئەو گۆڕانکاریە بۆ کراوە بۆیە کێشەکەمان بۆ نێتەوە هاوارەکە ئەگری لە خۆی یا ڕەنگە لە ئێمە بە بۆیە ئەوەندە قورسە ینی کارکردن لەگەڵیانە لە هەموو لایەنەکان و بەتایبەت بۆ خێزان چونکە ئێمە چەند ساعتێک کاریان لەگەڵاکەن و کۆتایی دێت بەڵام خێزان لەبەر مناڵ کاتێکی زۆر زۆر لە ماڵە ئەرکێکی زۆری ئەوێ من هەموو جار وتومە زۆر جار کە کە پۆستێکەکەم ئەڵێم هەر کەسێک ئەوێ بزانێت سەبر و ئارامی چییە با بڕۆ ڕۆژێک لە ماڵی مناڵێکی ئۆتیزما بژیە کە ئەگەر یەک مناڵی ئۆتیزمی هەبێ ئەگەر بێت و دوو سێ مناڵی ئۆتیزمی هەبێ یا دوان یا سیان هەبێ کە بێ بێگومان ئەرکەکەی قورسترە بێت. بێگومان مامۆستا ڕەحمان هەن ئەگەر باسیش بکەین ڕەنگە لە ڕووی ئارەزووی خواردنیشەوە ئەگەر تۆ مامەڵەیەکی دروستت لەگەڵا کرد یاخود بە جۆرێک لە جۆرەکان بزانی ئەو منداڵە یاخود ئەو کەسێک کە تووشبووی نەخۆشی ئۆتیزمە هەلەکەی بۆ بدۆزیتەوە بۆی بتوانێت هەم لە ژینگەی دەرەوە لە ماڵەوە ئارەزووی خواردنیشی زیاتر ببێت. خۆی یعنی کێشەکانیان یەک کێشە نییە، کێشەی خواردنیان هەیە، کێشەی جلوبەرگیان هەیە، کێشەی ژینگەیان هەیە، کێشەی یعنی لە هەموو جۆرەکانەوە ناتوان مامەڵێکی دروست بکەن لەگەڵ حاڵەتانە. بۆیە جاری وایە مناڵەکە بە یەک خواردنەوە جۆری جۆری خواردن نەخوات. مناڵمان هەیە ئەوەندەی ئەوەندەی مەسەلەن خواردنی دوکان و چپس و پسکیت و ئەو شتانە ئەخوات قەڵەو بووە. ئەمانە بێگومان کاریگەری خراپی هەیە بۆیە ئەبێ خێزان بزانێت چی خواردنێک بۆ مناڵەکەی خراپە چی خواردنێک بۆ مناڵەکەی باشە چونکە جاری وایە ئەو خواردنانە کاریگەری خراپی بێت لەسەر ڕەفتاری مناڵەکەی کاردانەوەی بێت ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە قەڵەو بێت یاخود بێت ئەوەی کە ڕەفتارێکی خراپ بکات یا خەوی تێک با کە کاریگەری بێت لەسەر بەرەوپێشچوونەکانی. کۆتا پرسیاریش ئەکەم پەیامت چیە بۆ دایکان و باوکان کە منداڵەکانیان لەم جۆرە پێشەنگایانە بەشداری پێ بکەن بۆ ئەوەی بتوانن تێکەڵاوی ژینگەی دەریشەوە ببن؟ خۆی ئەوەی کە گرنگە بێ خێزان بێ ئومێد نەبێت چەند حاڵەتەکە قورسە من هەموو جار ئەڵێم ڕەنگە دیاریکی خوای گەورە بێ کە یاوێتی بەو خێزانە بەڵام کارکردن لەگەڵیان دۆزینەوەی بەهرەکانیان هەموو مناڵێک بەهرەی هەیە مناڵی ئۆتیزم بەڵام کارکردن و دۆزینەوەی بەهرە ڕەنگە کاتێکی زۆری بوێ ڕەنگە سەبر و ئارامیکی زیاتری بێ بۆی بەڵام کە بەهرەکانی تر دۆزیەوە توانێت برەوی پێ بات ئەتوانێت مناڵەکە لە ئایندەدا لە ژیانی ڕۆژانەی خۆیان سوودی لێ ببینێت. سپاس بۆ ئێوە دەستیان ئێوەش هەمیشە سەرکەوتوو بن و لەشتان ساغ بێت. سپاس بۆ بەڕێزم. سپاس بۆ مامۆستا ڕەحمان عەلی بەڕێوەبەری سەنتەری ئۆتیزمی سلێمانی. سپاس بۆ قسە جوانەکانی، بۆ وتە جوانەکانی تایبەت بە دایکان و باوکانی خۆشەویست و ئەو دایک و باوکانی کە منداڵی ئۆتیزم یاخود کەسێکیان لە ماڵەوە تووشبووی نەخۆشی ئۆتیزمە بتوانن زۆر بە وریاییەوە مامەڵەیان لەگەڵا بکەن. جا ئیستا دایکێکم لەگەڵایە پێم خۆشە هەندێک وتەی لێ وەرگرم. خاتوون گیان بەخێرهاتی بێیتە لامن سڵاوت لێ بێدەم کاتت باش بێ. تا چەندە دڵخۆشی بەوەی کە بەهرە و توانای ئەو کەسانە ئەبینیت کە تووشبووی نەخۆشی ئۆتیزمن لە پێشانگایەکی وەهایە کارەکانیان ئەبینیت؟ سپاست دەکەم دەستخۆشیتان لێ ئەکەم بەخێراتنتان ئەکەم بەڕاستی زۆر زۆر دڵخۆشم وازانم هەموو وێنەکانم مناڵەکەی خۆم کێشاوێتی لەبەرئەوەی هەموو مناڵێ بەهرەی هەیە ئەمە دڵخۆشیکی زۆر زۆرە بۆ مناڵەکان هەم بۆ خێزانەکان بە تایبەتی و لێرەشەوە دەستخۆشی لە مامۆستا ڕەحمانەکەم بەڕێوبەری ئەم سەنتەرە بەڕاستی مامۆستایەکە جێگە دەستی دیارە بە تایبەتی لە سلێمانیا چەندین ساڵە خزمەت بە توشبانی ئۆتیزمەکە. زۆر باشە کوڕەکەت تەمەنی چەنە و تا چەندە هۆشیاریکی دروستان هەیە هەم لە ژینگەی ماڵەوە وەکو دایکێک هەم لەگەڵ باوکیا ئاستی هۆشیاریکی واتان هەیە کە بتوانن منداڵەکەتان هەست بە بوونی خۆی بکات لە نێو کۆمەڵگەیا هەم لە ژینگەی دەریشەوە؟ من مناڵەکەم تەمەنی شانزە ساڵە سوپاس بۆ خوا هەزار جار الحمدللە ئیستا مناڵەکەم زۆر باشە ئەوەی من بناسێ ئەزانێ کە من مناڵەکەم یەکێ بووە لەو مناڵانەی کە ئۆتیزمەکەی 100% بووە زۆر زۆر خراپە خراپ بووە یەکەم کەس مامۆستا ڕەحمان بۆ شاهیدە خۆی ئەزانێ کە کوڕەکەی من بەندین وەزعی چەند خراپ بووە بەڵام بە ئەوەی بە حوکمی ئەوەی کە خۆمان خۆمان پڕ زانیاری کردووە دایک و باوکێ بوون مناڵەکەمان نەشاردۆتەوە دایک و باوکێ بووین زۆر ئیتیمامان بە مناڵەکەمان داوە ئێستا مناڵەکەم بەرەو باشی ڕۆشتووە الحمدللە ئێستا ئەنووسێ ئەخوێنێتەوە وێنە کێشێ ئەچێ بۆ دوکان شتم بۆ ئەکڕێتەوە ینی الحمدللە ئێستا بۆ بە ڕووناکی ماڵەکەم بۆ بە فریشتەی ماڵەکەمان. بێگومان ورەی بەرزی بەڕێزتان هەم بێگومان هەستەکەم پەیامی باوکیشی بەو شێوازە بێت ئەگەر هاتوو دایک و باوکەکان ئەو ورە بەرزەیان هەبوو هەمیشە منداڵەکانیان سەرکەوتووە بێ پەیامت چیە لێرەوە بۆ دایکان و باوکانی خۆشەویست ئەگەر منداڵێکیان تووشبی نەخۆشی ئۆتیزم بن هیچ دوودڵ مەبن لەگەڵیانە لە هەموو قۆناغەکان لەگەڵ منداڵەکەیانە بن تاوەکو کەسێکی بلیمەتی لێ دەرچێت لە داهاتووە. من لێرە و پەیام بۆ دایک و باوکان ئەوەیە لەبەرئەوەی ئێستا من مناڵەکەم گەورە بووە هەرزەکارە تەمەنی شانزە ساڵە داوا لە دایک و باوکانەکەم یەکەم مەیان شارنەوە پێتان عەیب نەبێ شانازی پێوە بکەن خۆت ببە دکتۆر ببە بە مامۆستا ببە بە ڕاهێنەر دڵنیابە دڵنیابە ئەو مەرحەلە ناڕەحەتانە هەمووی تێئەپەڕێنی بەس مەڕوخێ یانی وزە بە بە خۆت دڵنیابە ئەو مناڵە بەرەو باشی ئەڕوا بەڵام ئێستا من خێزان ئەزانم مناڵەکەی شاردۆتەوە ئەڵێ نایەڵم ماڵی خەزورم و باوکم بزانن لەبەرئەوەی با بە کەم سەیرم نەکەن بەداخەوە ئەوە جێی شانازیە ئەوە فریشتەی ماڵە ئەوە خوای گەورە بەسەری کردویتەتەوە داواتان لێ ئەکەم مەڕوخێن بەس ئاگاتان لە مناڵەکان بێ مەیشارنەوە ڕاهێنانم پێ بکەن هەموو مناڵێک بەرەو باشی ئەڕوا دڵنیابە قوربانێ بم سوپاست دەکەم. سوپاس بۆ وتە جوانەکانت سوپاس بۆ ئەو پەیامە جوانەت کە بۆ دایکان و باوکان و کەسانی نێو کۆمەڵگەت نارد سوپاس بۆ تۆ دووبارە بەخێر هاتی سوپاس بۆ وتەی ئەم خاتوونەش بێگومان هەمیشە ئەوترێ دایکان و باوکان ئەگەر هاتوو ورەیەکی بەرزیان هەبوو هەمیشە لەگەڵ منداڵەکانیانە بە جۆرێک لە جۆرەکان مامەڵەیان کرد کە بتوانن منداڵەکەیان. هەست بە بوونی خۆی بکات لە نێو کۆمەڵگەیا، بێگومان دایک و باوکەکانیش ئەو کاتە هەم لە ڕووی دەروونییەوە هەم لە ڕووی کۆمەڵایەتییەوە کاریگەریی زۆر زۆر باش لەسەریان دروست ئەکات. هەم بەشداری کردنی تەواوی منداڵانیش یاخود کەسانی تووشبووی ئۆتیزم لە نێو سەنتەر و ئەو کەسانی کە پسپۆڕیان هەیە لە نەخۆشی ئۆتیزم، ئەگەر هاتوو دایکان و باوکان سەردانی ئەو جۆرە سەنتەرانەیان کرد، ئەمەش کاریگەریی زۆر باش لەسەر دڵ و دەروون و لایەنی کۆمەڵایەتی منداڵەکان بەجێ ئەیەڵێت. هیوادارین هەموو لایەک زۆر زۆر تەندروست باش بن، هیوادارین ئاستی هۆشیاری دایکان و باوکانیش هێندە لە ئاستێکی بەرزا بێت کە هەست بە بوونی منداڵەکەیان بکەن کە لە داهاتووە ئەستێرەیەکی درەوشاوە، کەسێکی بلیمەتی لێ دەرەچێت. تا بتوانێت خزمەتێکی باش بکات بۆ داهاتووی کۆمەڵگەکەی. ئەگەڕێنەوە بۆ ستۆدیۆ بۆ لای هاوکارانم.